چاوەکانی یاری لەگەڵ دەریا ئەکەن شەپۆلانیان شینە و نەرم دەستبازی لەگەڵ خۆرەکەن تیشکیان زەردە و گەشە و گەرم جۆلانەیانە لەگەڵ گیا شنەیەکی سەوزی پڕهەست شەوە ڕاوەکەن لە شەودا دووتێک نیگای ڕەژڕەش و مەست گەرەک تە باسی چاوی کەم چۆن ئەبێت بە وشە زریان تەماشای لە دێ ڕادانێم ڕوبارە بات هاژەی گریان بینینی دیدە سوورەکات ژوان پڕەکات لە برین تاریک دادێت ڕۆژی ڕووناک ئێوارەی کەسک ئەکات بەشین ئەفسونە چاوەکانی ئەو تەلیسمە بینینی سۆمای تەڵەوداوە تێڕوانینی سحرێکی ڕووتە نێو نیگاری.